رینگە پارێزان و شاخەوانانی ورمێ شنۆ و پیرانشار لە شارۆچکەی دزەی مەرگەوەر کۆبوونەتەوە. دەیانهەوێ بۆ هەڵمەتێکی ژینگە پارێزی بەرەو کوێستانی داڵامپەر بچن. ڕێگا سەخت و دژوارە و ناچارن ئۆتۆمبیلەکانی خۆیان بەجێ بێڵن و پشت بە هاوکاری ئافرۆت سوارەکان ببەستن. سەد ژینگە پارێز و شاخەوان بە 40 ئۆتۆمبیلی ئافرۆتسوارانی دزەی مەرگەوەر بەرەو کوێستانی داڵامپەر و بۆزی سینا و گۆلی گەڕا مامەشێخ دەچن. زبل و پاشماوەیەکی زۆری گەشتیاران لەو ناوچەیە کۆبووەتەوە و ئەم ژینگە پارێز و شاخەوانانە بەنیازن ئەم شوێنانە لە زبل و پاشماوەکان خاوێن بکەنەوە. مە هیچ ژینگە پارێزیەک لێرە نەدیت. هەر خانەوادەیەک تێتن زەحمەتت کێشیتن ئیسراحەتە خۆت کرد لە تەبیعەتی جوان بە نەحوەکی جوان ئیستیفادەت کرد، ئەمە لە نەزەر پاراستنی بە نەحوەکی گەلە خراپ بەرە خۆت دەتێ. نوکە یەس پێدێ ئەم قەریب بە 100 نەفەرە ئەمێ تاتە کەتینە دوێ دەریاچێدا ئەم تخازین تەمیز کەین، هەرچەندێت کەن بمە خلاص نابیتن. لەم هەڵمەتەدا جیا لە گەڕە مامەشێخ کوێستانی مێرگەفاڵ و دەریاچەی بنچۆڵ لە چیای بۆزی سینا بە تەواوی خاوێنکرانەوە و زبڵەکان گوازرانەوە بۆ شوێنێک لە داوێنی چیاکان بۆ ئەوەی لەناو ببرێن. ئەم شوێنانە پێشتر لە بواری خاوێنی و ژینگە پارێزیەوە شوێنێکی نمونەیی بوون، بەڵام ئەمساڵ کە شەپۆلێکی گەرما ڕووی لە سەرانسەری ئێران کردووە، لە مانگێک لەمەوبەرەوە خەڵکێکی زۆر بەردەوام ڕوو لەم کوێستانە دەکەن و چەند شەو و ڕۆژ دەمێننەوە. لەبەرەوەی زۆربەی ئەو کەسانن ناتوانن ئۆتۆمبیلی خۆیان ببەنە شوێنەکە لە کاتی گەڕانەوەدا زبڵەکانیان لەوێ بەجێ دێڵن. داوڕۆناندێت کۆماسیرا داڵامپەرە دابینە، گە هەندێک گرووت کۆنەواردی هاتن، هەمکارییەک زۆر جوان کردن، کرسەی ڕێمە خر کراوە، پاشنگی هاتینە مێرگەفاڵێ. مێرگەفاڵێژی شوکر بۆ خودی ئاسەڵەکە کرسەی بنسبەت ساڵی دی زۆر کەم بی، ئەوش مەخر کرا نوکەژیا میتاتیە ئێرە بنچوول سە جوودگەڕە ئێرە شکرۆ خودی کرسەی ئاسەڵەکە کێمە، ئەمە دیساش ئەکو کرسەی هەی مەخر کراوە. لەم هەڵمەتە ژینگە پارێزیەدا کە بە بەشداری گروپی شاخەوانی بۆزی سینای ورمێ و گروپی شاخەوانی چێلەشینی شنۆ و گروپی شاخەوانی هەڵگوردی پیرانشار و گروپی ژینگە پارێزی پیرانشار بەڕێوە چوو، ئافرەتانیش دەورێکی چالاکیان جێراو هاوشانی پیاوان لە خاوێنکردنەوەی شوێنەکەدا بەشدار بوون. بەداخەوە لەگەڵ سروشتی دیمەنیشی ئاوە بەرەو ڕووین داوا لێ دەکەم، تکاو لێ دەکەم، ئەگەر دەستنە هەر شوێنێک دەمێننەوە، دەستنە هەر شوێنێکی گەشتیاری کەیفێ دەکەن، خۆشێ دەکەن، ڕۆژی جیان و بێ. بەڵام بەڕاستی جێداخە ئاوە زبڵەکە بە جێ دەهێڵن. دەی بۆ ماڵە خۆتانە، تکاو لێ دەکەن، ژینگە بە ماڵە خۆتان بزانن. نیشتمانی ئێمە ماڵی ئێمەیە، پاراستنی ژینگە ئەرک و ئەخلاقە. ئەم شوێنە گەشتیارانەی ئەم هەڵمەتەیان لێبەڕێوە چوو لە نزیک خاڵی سنووری نێوان باکوور، باشوور و ڕۆژهەڵاتی کوردستان هەڵکەوتون و لە چلەی هاوینیشدا بەفریان لێناچێتەوە. ئەمەش وای کردووە گەشتیارێکی زۆر بۆ کات بەسەربردن ڕووی تێبکەن و زبڵ و پاشماوەیەکی زۆر لە ناو ئەم ژینگە جوانەدا بەجێ بێڵن. کامیل بۆکانی، کوردستان. 24